لاپری تایبەتی ملا بەختیار کەسایەتی سیاسی هەرێمی کوردستان و مکتب سیاسی پێشووی یەکێتی نیشتیمانی کوردستان پەیامێک بڵاو کراوەتەوە دەڵێ پەیتا پەیتا خەڵکی خانەقین و کەسایەتیەکان پەیوەندیم پێواکەن و داواکەن پەیامێک بڵاو بکەمەوە بۆیە پاش کەمێکی تر لەبارەی خانەقین و دەنگدانەوە پەیامی ملا بەختیار بڵاوەکەینەوە با ناوی نووسینگەی ڕۆژنامەوانی ملا بەختیارەوە ئەم پەیامە بڵاو کراوەتەوە نو سیویانە خەڵکی خانەقین داواکەن بەڕێز مەلا بەختیار پەیامێکی تر بڵاو بکاتەوە پەیتا پەیتا دەیان کەس و بەرپرس و کەسایەتی خانەقین با ناوی هەموو شارەکەوە داواکەن بەڕێز مەلا بەختیار فریای شارەکە و خەڵکی شاری خانەقین بکەوێ خەڵکەکە دەنگ بێ هاتا تۆمارکردنی ئەم پەیامە لە سەدا بیست خەڵک دەنگی داوە بەڕێز مەلا بەختیاریش با پیر خەڵکی شارەکەوە چوو پاش کەمێکی تر پەیامەکە بڵاوەکرێتەوە